ئێستا هەموومان کەم تا زۆر، وەڵا زۆریش نەک کەم، ئینتەرنێت بەکار دەهێنین. ئەو ئینتەرنێتەی کە گەیشتووەتە دەستی ئێمە چۆن دەگات، چۆن بڵاو دەبێتەوە، هۆشیاریمان لەسەر شێوازی بەکارهێنانی چۆنە، تا چەند خزمەتگوزارییەکان بۆ ئێمە فەراهەمە، بۆ دەوترێت لە هەندێک وڵات ئینتەرنێت خێرایە و لە هەندێک وڵاتی تر وا نییە، بۆ کۆمپانیایەک بۆ کۆمپانیایەکی تر جیاوازی خێرایی ئینتەرنێت بوونی هەیە؟ ئەمان و کۆمەڵێک پرسیار لەسەر هۆشیاری ئینتەرنێت لەم تەوەرەدا بۆ ئێوە دەخەینە ڕوو بە میوانداری زۆر بەڕێز بەڵێن لەتیف، بەڕێزیان ئەندازیاری گەیاندنن لە ستۆدیۆ ڕۆژێکی نوێ وەڵام بدەنەوە. کاک بەڵێن بەخێر بێی ڕۆژێکی نوێت باش. کاک ئاری بەیانتان باش، بەیانی بینەرانی کوردسایز باش سوپاس. باشە کاک بەڵێن چۆن ئینتەرنێت بڵاو بووە؟ یانی ئینتەر کە لە شوێنی واتە لە سەرچاوەکەیەوە تا دەگاتە دەستی ئێمە ئەم process ە چۆنە؟ ئەگەر وەکو هۆشیاریەک بۆ بینەرانمانی بخەینە ڕوو. بە تەئکید کاک ئاری لە جیهاندا ئینتەرنێت شتێکی بەربڵاوە ئێستا لە عالەما و شێوازی گواستنەوەی ئینتەرنێت چەند بە تەئکید چەند کۆمپانیایەکی گەورەن کە provide ی ئینتەرنێت دەکەن بە هەموو جیهانا یەکێک لەوانە شەریکەی مێتایە کە بەم دوایانە ناوی خۆی لە فەیسبووکەوە گۆڕی بۆ مێتا و شەریکەیەکی ترمان هەیە ناوی ئەلفابێتە بە تەئکید شەریکەی ئەمازۆنمان هەیە ئەمانە. ئەمانە هەمووی لە ئەمریکان؟ زۆربەیان ئەتوانین بڵێین ئەکەونە ئەمریکاوە بەڵام هەموویان نا بەڵام زۆربەی پشکی زۆری بەر ئەمریکا ئەکەوێت بە تەئکید ئەمانە لە هەموو جیهانا سێرڤەراتیان هەیە و لە ڕێگەی چەند پرۆتۆکۆڵێکی تایبەت کە بە ئینتەرنێتەوەیە ئەگوازرێتەوە بۆ شەریکاتەکانی کە پێیان ئەوترێ ISP، Internet Service Provider، و لە ڕێگەی ISP ەکانیشەوە ئەدرێتەوە بە client ەکان و لە client ەکانیشەوە بۆ user بە کەواتە بەکارهێنەری ئینتەرنێت. جا موشانی کە تۆ ئەڵێ من تەقەی سەریشمان یەت ئەوە. نا ڕاستی خۆی ئەم دەستەواژانە دەستەواژی بە تەئکید بەڵێ. یانی ئەکرێ بە زمانێکی سادەتر بوترێت بۆی کە هەمووی لێی تێبگەن؟ بە تەئکید کەواتە بە زمانێکی سادەتر بیڵێین. چەند شەریکاتێکی زەبەلاحی بواری ئینتەرنێت هەن باشە. و لەوانەوە ئەدرێ بە شەریکاتە گەورە شەریکاتی گەورەی تری وەکو ISP ەکان کە پێیان وترێ Service Internet Provider. ئیشی ئەمان چییە؟ ئەمان ئیشیان ئەوەیە کە ئینتەرنێت لەم شەریکاتە گەورانەوە وەرەگرن و تەوزیعی ئەکەنەوە بەسەر بەکارهێنەری ئینتەرنێتەکانەوە بۆ چەند ئەتوانین بڵێین بە چەند ئەو تەوزیعاتە چۆنە؟ ئەو دابەشکارییە چۆنە؟ یانی هەندێک جار هەندێک ساڵ ئەیانوت لە ڕێگەی مانگە دەستکردەکان و قەمەرە سناعییەوە ئینتەرنێت و هەندێک ساڵیش دەیانوت بابەتێک هاتە پێشەوە ئەیانوت ئەگەر ئینتەرنێتەکەی تۆ fiber optic بێ ئەوە وا مانای وایە کێشەو نییە. fiber optic مەبەستمان لە کەیبڵە کە یەت لە وڵاتێکەوە بۆ وڵاتێکی تر. بۆ نموونە با بە زمانێکی زۆر سادەتر قسە بکەین. ئێستا ڕەنگە بینەرێکیش بیر بکاتەوە بڵێ ئینتەرنێتێک ئەمریکا سەرچاوەکەیەتی. چۆن دەگاتە کوردستان؟ بە کێبڵە؟ وڵاتێکی تر پەیوەندیەکی هەیە لەگەڵ ئەمریکا و لەو وڵاتەوە پشکێکیش دراوە بە ئێمە چۆن چۆن؟ بە تەئکید. خۆی گەر جوابی ئەو پرسیارە بەمەوە ئەبێ سەرەتا بزانین ئینتەرنێت چییە؟ ئینتەرنێت بۆ نموونە گەر باسی کەین باسی شەریکێکی وەکوو فەیسبووک ئەکەین چەند سێرڤەراتێکیان هەیە سێرڤەر چییە؟ داتای user ەکانی تیایە داتای بەکارهێنەرانی ئینتەرنێتی تیایە و لە ڕێگەی ئەم سێرڤەرانەوە بەکارهێنەرێک ئەتوانێت لە ڕێگەی communication یان contact بکات لەگەڵ کەسێکی تری بەرامبەر یا لە ڕێگەی connect کردنی ئەم دوانەوە بۆ سەر ئەم سێرڤەرانە. واتە چی؟ واتە ئەو شەریکە گەورەکانی بواری ئینتەرنێت بە کێبڵات بە تەئکید بە کێبڵ ڕەبت دەکرێن، بە کێبڵی fiber optic کە تەکنۆلۆژییەکی تازەیە گواستنەوەی داتای user ەکان ئەگوازێتەوە پیا واتە medium ێکە space ێکە بۆشاییەکە کە ئەتوانیت داتای user ەکانی پیا بگوازیتەوە لە وڵاتە گەورەکانەوە بۆ وڵاتەکانی تری دیکەی جیهان. ئەمانە هەمووی لە ڕێگەی کێبڵی fiber optic ەوە کرێت کە ئەم کێبڵی fiber optic انە لە هەنێکیان بەشی زۆریان ئەکرێتە ژێر دەریاوە بە کێبڵی ژێر دەریاییەن و ئەگەنە وڵاتەکانی وەکو ڕۆژهەڵاتی ناوەڕاست و Middle East. زۆر باش. بەڵێ. بۆ نمونە وڵاتێک وەک ئەمریکا وتی ئامادەیە بۆ هەندێک لە وڵاتان لە ڕێگەی مانگی دەستکردەوە ئینتەرنێت دابین بکا واتە ئیتر خۆیان پێویست ناکات کە بۆ نمونە لە وڵاتەکەیان لە شوێنێکەوە لە سێرڤەرێکەوە وەریگرن ئەم بۆیان دابین ئەکا لە هەر شوێنێکا بن کۆمەڵێک لە وڵاتانی مەبەست بوو ئایا بەڕاستی شتی وا کرد چونکە هەتاکو ئێستا جێبەجێ نەکراوە پێم وابێت. بەڵێ بابەتی مانگی دەستکرد بابەتێکی جیاوازە لە ئینتەرنێت ئێمە پێشتر ئەگەر وا تێگەیشتبێتین ئینتەرنێتمان لە ڕێگەی مانگی دەستکردەوە بێگات، ئەمە بەو شێوەیە نییە، بەڵام ئەتوانین وا لە مانگە دەستکردەکان بکەین کە provide ی ئینتەرنێت بکا بۆ بەشێک، بۆ ناوچەیەک یان ڕووبەرێک. دیاری. بەڵێ. بەڵام وەکو خۆی کە بڵێی مانگی دەستکردەکان سەرچاوەی دروستکردنی ئینتەرنێتن نەخێر بەو شێوەیە نییە. مانگە دەستکردەکان بە پێچەوانەوە پێویستیان بە ئینتەرنێتە بۆ ئەوەی کە ئەوانیش communication لەگەڵ مانگە دەستکردەکانی ترا بکەن پەیوەندیان لە پەیوەندیا بن. ئەکرێت بۆ گەیاندنەکەی سوود لە مانگی دەستکرد وەربگیرێت. بە تەئکید ئەکرێت بۆ گەیاندنەکەی سوود لە مانگی دەستکرد وەرگیرێت و بتوانێت ڕووبەرێکی پێ cover بکەیت. باشە کاک بەڵێن بەبێ ناوهێنانی هیچ کۆمپانیایەک لە کوردستاندا کۆمپانیاکانی ئێمە سوود لەم تەکنیکە نوێیانە وەردەگرن ئەوە تا کۆمپانیامان هەیە سوودی لە fiber optic وەربگرتبێ بۆی ئینتەرنێتەکەی زۆر زۆر بەهێز بێت چونکە ئێستا یانی لای خۆمان کە هەموومان user ین بەکاربەرین ئەو قسەیە هەیە فڵانە نێت بەقوەتە و فڵانە نێت لاوازە و ئەمە لەو شوێنە هەیە و لەم شوێنە نییە و مەڵا ئەچتە دەرەوەی شار نییە و لەناو شارا هەیە ئەمانە یانی پەیوەندیان بەم سیستمانەوە هەیە کە ئەوان contact یان کردووە لەگەڵێ یان چی؟ بە تەکید. بە خۆشحاڵیەوە ئێستا چەند کۆمپانیایەک هەیەن بە تەکید لە کوردستانا کە لە ڕێگەی fiber optic ەوە داتا ئەگوازنەوە بۆ بەکارهێنەرانی بە بێ ناوهێنانی هیچ شەریکەیەک یان هیچ کۆمپانیایەک بەڵێ بە تەکید هەمانە سوود لەو تەکنۆلۆژیە وەرگیراوە. بە خۆشحاڵیەوە ئێستا fiber optic یەکێکە لەو تەکنۆلۆژیە تازانەی کە ئەتوانێ داتایەکی زۆر huge و گەورە بگوازێتەوە بۆ بەکارهێنەرانی و بە latest technology دانرێ و بە داهاتووی ئینتەرنێتیش دانرێت بەڕاستی چونکە لە زۆر شوێنی دنیا ئێستا fiber optic زۆر زۆر بەرەو پێش براوە پەری بێدراوە ئەمەش وای کردووە کە ئەگەر سەیر کەین لە ساڵی 2022 کە ئەمساڵ بەراوردی کەین بە ساڵەکانی پێشوو لە ساڵی 2003 بۆ 2004 ومانە بە شێوەیەکی باش ئینتەرنێت فەرقی کردووە فەرقێکی زۆر زۆر ئێجگار زۆری هەیە کە هەم لە ڕووی ئەوەی کە چۆتە هەموو ماڵەکانەوە هەم لە ڕووی خێرایی بەکارهێنانیەوە ئەمەش دەگەڕێتەوە بۆ ئەوەی کە بە تاکید چەند کۆمپانیایەکەن کە سوود لە fiber optic وەرەگرن بۆ دوای گواستنەوەی ئینتەرنێت بۆ هەرێمی کوردستان بەڵێ. جا ئێمە زۆر جار ئەبینین ئێستا خۆی ڕکابەرایەتیەک دروست بووە و بێگومان هەقی بەکاربەریشە کە ئەوەی کە خێرا بێت ئەو ئینتەرنێتە بەکار بهێنێ بەڵام زۆربەیان ئەڵێن ئەو ئینتەرنێتەی کە بەکاریان هێناوە سەرەتا زۆر باش بووە خێراییەکەی کێشەی نەبووە دوای فەترەیەک کە بەکاری ئەهێنن یان ئێستا بەداخەوە لانەیە ئەو کۆمپانیایە ناوی ناوبانگێکی بەدەستهێنا دوای فترێک خاو ئەبێتەوە ئەم کێشەی خاوبوونەوە هۆکارەکەی ئەگەڕێتەوە بۆ چی؟ بەڵێ ڕاستی کێشەی خاوبوونەوەی ئینتەرنێت دەگەڕێتەوە بۆ زۆرێتی customer ەکانی ئەو شوێنە زۆرێتی بەکارهێنەرانی ئەو کۆمپانیایە ئەگەر ئامادەباشی نەکردبێ بە تەئکید ئەو کۆمپانیایە ئامادەباشی نەکردبێ بۆ ئەو بەکارهێنەرە زۆرە تووشی ئەو خاوبوونە نابێت کە ئێستا بەڕێزت باسی ئەکەیت. پێشتر بڕەکەی دیاری کراوە. بە تەئکید تۆ فەرقی هەیە کۆمپانیایەک لە سەرەتایە 100 user ی هەبێ با بۆ نمونە ئەگەر وەرگرین 100 user ی هەبێ لە مدەیەکی زۆرە بچێتە 500 user ەوە بە تەئکید load ێکی زۆر لەسەر شەریکەکە دروست ئەبێت ئەگەڕێتەوە بۆ ئامادەکاری ئامادە نەکردنی شەریکەکە یان کۆمپانیاکە بۆ ئەو user ە زۆرە بۆ وا گەڕێتەوە گینا وەکو یەک شت هەیە با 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 بۆ بینەرانمانی ڕوون بکەینەوە من دڵنیام پرسیاری زۆرینەمانە ئەگەر هەر هەموومان لەم ژوورێدا لەم ستۆدیۆدا یەکی مۆدێمێکی فڵانە کۆمپانیامان پێ بێ بۆ نمونە زۆر قسەیەک باوە لە نێو خەڵکدا دەمەوێت ڕاستی کەینەوە یا ئەگەر ڕاستە بۆ وایە گەر وانیە بۆچی وانیە؟ ئەڵێ گەر هەموومان لەم ژوورەیە لەم ستۆدیۆیە هەمان مۆدێم و هەمان ئینتەرنێت بەکار بێنین ڕەنگە تووشی خاوبوونەوە ببین ڕاستە ئەمە؟ بەڵێ بەڵێ بە تەئکید تەبعەن ئەو capacity ە یان بڵێین ئەو بڕی ئینتەرنێتەی کە کۆمپانیاکە بۆ بەکارهێنەرێکی دیاریەکە دیاریکراوە بۆ نمونە ئەگەر بڵێین 100 مێگات باتێ ئەو شەریکەیە 100 مێگابات بە user ێک بە بەکارهێنەرێک چەند بەکارهێنەری ئەو ژوورە زیاتر بێت یان ئەو کەسە زیاتر بێت بە تاکید دابەشە بێت ئەم خێراییە دابەشە بێت بەسەر ژوورەکانیا بۆ نمونە کاک ئاری دە مێگای بەرەکەوێ فڵانە کەس دەی تری بەرەکەوێ بە تاکید واتە هەتاوەکو ئەمەی کە لە هەوادا هەیە و بۆمانێت بە یەکسانی دابەش نابێ بۆمان لەبەرئەوەی بەڵێ لەبەرئەوەی لە یەک شوێندا کۆبووینەتەوە. بە یەکسانی دابەشە بێت حەسەبی بەکارهێنانەکەشی ئیحتیمالە کاک ئاری لە یەک کاتا ڤیدیۆی کردبێتەوە یوتوبی کردبێتەوە یان channel ی فەیسبوکی کردبێتەوە بەکارهێنانی کاک ئاری زیاتر بێت لە کەسێکی تر کە بە تەنیا page ێکی کردۆتەوە بە تاکید زیاتر بێ load ەکە لەسەری زیاتر بێ بۆ کاک ئاری وەک لە فڵان کەسی تر. جا کاک بەڵێن بەڕێزت وەک ئەندازیاری گەیاندن لانێ لە بابەتەکە زیاتر لە هەموو لایەنە زانیاریت هەیە لە لایەنە یاساییەکەی یان ڕۆشنبیریەکەی ئایا لەم بەینەیا بەکاربەر هیچ مافێکی هەیە کە بۆ نمونە ئەگەر ئەو تەوەقوعی کردووە یان بە قسە ئەوترێت ئێمە ئەوەندە ئینتەرنێتی خێرات پێ ئەدەین کاتێک کە ئەبینین خاوترە یان تەنانەت ئێمە هەندێک جار ئەبینین چەند ڕۆژ ئینتەرنێتەکەی نییە ئەڵێن خەریکین سێرڤێر چاکەکەین کۆمەڵی خەلەلی تەکنیکیمان ئەمانە لەم نێوەندەیا ئایا هیچ قەرەبووکردنەوەیەک هەیە هیچ مافی بەکاربەر؟ ڕەچاو ئەکرێت لەلایەن کۆمپانیاکانەوە؟ بەتەکید. ڕاستی لەلانی قانونیەکەی من شارەزاییم نییە بەڵام لە وەکو مافی کەسەکە بەکارهێنەرەکە ناتوانم قسەی لەسەر کەم بەس وەکو ئەوەی کە بڵێ هەیە یان نییە بەڵێ بەتەکید هەیە شەریکاتەکان حەسەبی ئەو شەریکەی کە خۆی چۆن تەعامول لەگەڵ بەکارهێنەرەکانی ئەکات بەتەکید هەیە ئەبێ قەرەبوو کرێنەوە و ئەم قەرەبوونەوە بینیویشمانە بەڵێ هەبووە. باش هەندێک کۆمپانیا هەیە کە بەڕاستی لە دابینکردنی مۆدێمی ناو ماڵدا زۆر زۆر دەستێکی زۆر زۆر باڵای نییە و تا ئەم چرکە ساتەش لە کوردستاندا هیچ کەسێک گرفتێکی لەگەڵیاندا نییە بەڵام هەندێک پرسیاریش هەیە ئەڵێن ئەم کۆمپانیانە بۆی شەهامەتی خۆیان بمێننەوە هێشتا دەستیان نەکردۆتە سەر بەرهەمهێنانی هەندێک مۆدۆمی گیرفانی یان ئینتەرنێتێک کە لە دەرەوە خەڵک پێی بێ هۆکارەکەی بۆ چی ئەگەڕێتەوە؟ کاک ئاری. پرسیارەکەم ڕوونە؟ بەڵێ ڕوونە پرسیارەکە و شێوازی دروستکردنی مۆدەمەکان ناکەوێتە سەر ئەو کۆمپانیانەی کە ئینتەرنێت بەکارێنن یان ئەو کۆمپانیانەی کە ئینتەرنێت پەخشەکەن ئەکەوێتە سەر ئەوەی کە تەڵەبی user ەکان ئێستا لە بواری fiber optic ا تۆزێ مەحاڵە بتوانیت تۆ ئینتەرنێت بۆ کەسێک دابین کەیت و مۆدێمەکە لە گیرفانتا بێت چونکە تەکنۆلۆجی fiber optic خۆی کاڵی fiber optic واتە ستەمی FTTH بەکارێنری fiber to the home ینی fiber ەکە تا ناو ماڵەوە ڕوە ناتوانێت بە بەردەوامی لەگەڵ بەکارێنەرەکەیا بێت. هەنێ شەریکاتیش هەن کە MiFi یان دروست کردووە بە تەکید ئەوانەش هەن لە کوردستانا هەن و لە جیهانیشا بەربڵاوە کە پێوترێ MiFi ئەتوانی بیخەیتە گیرفانتەوە و ئینتەرنێت هەبێ. واتە ئەو توانایەش هەیە بەڵام جارێ ئەوانەیانت تەنها. بە تەکید ئەو توانایە هەیە بەس بیبەینەوە بۆ ئەوەی کە بۆچی نەکراوە ڕاستی نازانم بەڵام هەیە و و لێرەش برەوی پێدراوە لەو بوارەیە بەڵێ. زۆر باش جا ئێمە ئەزانین ئەو ئینتەرنێتەی کە بۆ نمونە شوێنێک ماڵێک کۆمپانیایەک بەکاری ئەهێنێت ئێستا وایە کە password ێکی هەیە هەندێک لەمانە و هەندێک جار ئەوترێت ئەم password ە hack ئەکرێت لەلایەن کەسانی دراوسێ و ئەمانە ئەوانیش بەکاری ئەهێنن لەوانەیە یەکێک لە هۆکارەکانی خاوبوونەوە ئەم بابەتی خاوبوونەوە زۆر بابەتێکی گرنگە چون هاوڵاتیان زۆر بەدەستیان ئەڵێن. ئەوترێت لەوانەیە هۆکارەکەی ئەم هاکبوونە بێت کە کەسانێکی دیکە بەکاری ئەهێنن. بە چییە کەسێک بزانێت کە لەوانەیە هۆکارەکەی هاکبوونی password ەکەی بێت؟ بەڵێ بابەتی هاککردن بابەتێکی تەبعەن گرنگە لە مادام تۆ داغڵی ئینتەرنێت ئەبیت هیچ هیچ سنوورێک نامێنێتەوە بۆ هاک نەکردنێ بە تەکید مەجالی ئەوەی تیایە کە هاک کریت و پێش هەموو شتێ پێش ئەوەی باسی بچینە سەر ئەو بابەتە بێ بزانین کە ئەو کەسەی کە بەکارهێنەری ئینتەرنێتە بە هیچ شێوەیەک safe نییە یعنی تەبعەن بۆ ئێمە باسی بەکارهێنەرێکی ئاسایی ناکەین کە بڵێ بەڵام مەسافە و مەجالی تیا دروستە بێ کە ئەم کەسە هاک کرێت یان password ی ئینتەرنێتەکەت هاک کرێت باشترین شت بۆی کە خۆمان لەمە پارێزینەوەیە کە password ێکی باش بۆ ئینتەرنێتەکانمان دانێین و لە چەند کارەکتەرێک پێکهاتبێت ئەتوانیت تەنها پیت نەبێت تەنها وشە نەبێت یان تەنها کارەکتەرێک نەبێت ئەتوانیت یانی ئەوەی بۆ smartphone ەکان هەیە بۆ password ئەمە بۆ password ی ئینتەرنێتی ماڵیشەوە دروستە؟ بە هەمان شێوە هەردووکیان یەک شتە خۆ پاراستن لێی تەنها ئەوەیە کە چەند لە چەند کارەکتەرێک ئەتوانی upper کارەکتەرەکانی سەرەوە لەسەر کیبۆردەکە بەکار بێنیت واتە at یان hash ئەو دەساوژانە بەکار بێنیت یان عەلاماتی ئیستیفهام سەرسوڕمان لە password ەکانا هەبێت و باشتر وایە کە لە هەشت پیت کەمتر نەبێت password ەکانمان بەڵام بابەتی هاککردنی router ەکان بابەتێکی تۆزێ قورسە و پێویستی بە کەسانی شارەزایە بەڕاستی لەبەرئەوەی. هیچ ڕێگەیەک هەیە کەسەکە بزانێت؟ پێی بزانێت؟ بەتاکید ڕێگەیەک هەیە کە توانی داغڵی ناو ONT ەکە ناو جیازەکەی خۆت بیت یان داغڵی ناو modem ەکەی خۆت بیت و ژمارەی user ەکان لەسەرێتی کە لیست کراوە لە چەند user ی تیایە و ئەتوانی تۆ لێوە لە ڕێگا ئاگادار بیت و بلۆکی کەیت و بخرێتە دەرەوەی لیستەکە بە تاکید. بۆ ئەم خاوبوونەوەی کە هاوکارم سەحەر باسی کرد ئێستا هەندێک لە کۆمپانیاکان دوو ناویان هەیە کە ئەتدەنێ بۆ نمونە ئەڵێ فڵانە user دوو user یان هەیە بۆ نمونە دانەیەکیان هەستەکەی زۆر زۆر خێرایە دانەیەکیان کەمێک کەمترە لەوە یانی زۆر جار من بۆ خۆم وام بۆ نمونە میوانەکان ئەو ئەوەی کێن یان لە دەوروبەردان هەستەکەی لەسەر ئەوەیان داخڵ دەبن کە خاوترە ئەوەی تر بۆ هەندێک بۆ نمونە TV و بابەتی تر کە بەکاری هێنیت ئەوەش پەیوەندی بەوەوە هەیە ینی وەکو چارەسەرێکی سەرەتایی دانراوە بۆ بابەتە یان پەیوەندی بە چیەوە هەیە؟ تۆ مەبەست سێ band ەکانە کە دوو band دانراوە. بەڵێ بەڵێ. band ەکانی ئینتەرنێت بە تەکید بە پێی frequency ەکان یان خێرایەکەیان ئەگۆڕێت بە تاکید تا frequency ەکەی بەرزتر بێ band ەکە خێرایی بەکارهێنانەکەی خێراتر ئەبێت واتە گواستنەوەی داتاکان لە ڕێگەی ئەو band ایانەوە بۆ بۆ بەکارهێنەرەکە بە تاکید زیاتر ئەبێت بەڵێ توانی داغڵی band ی گەورەترەکەیان بیت کە frequency ە بەرزترەکەیەت. خێرای ئینتەرنێتەکەوە زیاتر بێ بە تەئکید. باشە بەڵێ. دواین پرسیاری من ئەوەیە ئێمە کار بە سیستەمی 5G ئەکەین ئێستا یان نا؟ یانی زۆر جن دنیا سەیرەکەی ساڵ لە دوای ساڵ 5G و تر ئەبێ بچین بۆ بە شەش و تەئکید. حەوت و ئەوانەش یە تەئکیدم لەوانە بەڵام ئیتر نوێترینیان کە ئەمەی ئێستا زۆرێک لە مۆبایلەکان و سمارتفۆنەکان کە کار بەم سیستەمە ئەکەن کۆمپانیاکانی ئێمەش توانیویانە لەگەڵ گۆڕانکاریە خێراکانی بواری ئینتەرنێت خۆیان بگونجێنن. ئەتوانین بڵێین ئامادەکارییان کردووە بۆ بەکارهێنانی 5G، سیستەمی 5G، بەڵام وەکو ئەوەی کە من ئاگادار بم تا ئێستا هیچ کۆمپانیایەک بەکاری نەهێناوە، سیستەمی 5G بەکار نەهێناوە، بەس ئامادەکاری بۆ کراوە، بە تەئکید ئامادەکاری باشی بۆ کراوە و لە داهاتوویەکی نزیکە ئیحتیمالە لە کوردستانیشا سیستەمی 5G ئیش پێ بکرێ بەڵێ. زۆر باشە خۆی ئێستا بە حوکمی ئەوەی کە جەنابت لە بوارەکای لانێ لە زۆر لە لایەنەکانیشەوە خوێندنەوەی بۆ ئەکەی ئەوترێت بۆ نمونە هەرەم ئینتەرنێتی جۆری 5G یە لانەیە کێشەی تەندروستی بۆ کەسەکان دروست بکا بەڕاستی ئەمە بابەتێکی دروستە یان لانەیە تەنیا دەعایەیەکی نەرێنی بێ لەسەری؟ ڕاستی سەحەر خان بواری تەندروستی لەگەڵ. ئەوەندەی کە خوێندبێتەوە ناچینە بابەتە زانستیەکەوە. بەڵێ خۆی دوو ڕای زۆر زۆر جیاوازی لەسەرە لە ساڵی 2005 ەوە ئەم بابەتە کرایەوە کە ستەمی microwave یان هەر ستەمێکی تری 5G بێت ئەو شەبەکاتانەی کە بە ناو شارا بڵاوە بنەوە زیانی تەندروستی هەیە لە ڕاستیا دوو سەرچاوەی هاوتا هەن کە هیچ کامیان پشتڕاستی ئەوی تریان نەکرۆتەوە تا ئێستا کەس ناتوانێت بڵێ زیانی تەندروستی هەیە و پشتڕاستیش نەکراوەتەوە گەر زیانی تەندروستی نەبێ و هەنێ مەسایلی benefit ی لە پشتەوەیە چۆن ئەڵێی قازانج و سوودی لە پشتەوەیە کە هیچ کامیان ناتوانن ئەوی تریان بکەنەوە بەس وەکو ئەوەی کە خیبرەم هەبێت لەو بڕوایە نیم کە زیانی تەندروستی هەبێت. زۆر زۆر سپاس. زۆر بەڕێز بەڵێ لەتیف ئەندازیاری گەیاندن سپاس بۆ وتەکانت.